ڕێککەوتنی نێوان بزوتنەوەی گۆڕان وێشەتی نیشتمانی کوردستان پرسێکی گەورە و گرنگە و پرسێکی چارەنووسسازە بۆ گشت دانیشتوانی منتەقەکانی کەرکووک و سلێمانی و منتەکانی دیکە هەولێر واتە کوردستان. من دەمەوێت تەنها لەو چوارچێوە قسە بکەم کە ئەوەندەی پەیوەستە بە منوک و پەرلەمانتارێک. یەکێک لە فەقەرەکانی ئەو ڕێککەوتنە مەسلەی یەکگرتنی فراکسیۆنە پەرلەمانیەکانە. ئێمە لە پەرلەمانی عراقی بە حەقیقەت لەگەڵ فراکسیۆنی گۆڕان لە بەغدا تا ئێستاکە هەنگاوەکانمان پێکۆ بووە و بیروبۆشونەکانمان هەمووی لە یەک نزیکە. ئەو کارانەشی کە کردومانە پرس و ڕاوێژ لە نێوانی هەردوو ئەم فراکسیۆنە هەبووە و بە نەتیجا یەک هەنگاومان ناوە بەرەو کارەکان ئەوەی کە لە بەغدا من باسی دەکەم. بۆیە ئەگەر بێت و ئەم هەنگاوە بە عملیش یەک بگرێتەوە هەردوو فراکسیۆنەکە و یەک فراکسیۆنی لە دروست بێ، من پێم وایە بۆ ئایندەی چەند مانگی داهاتونمان کە لە پەرلەمانی عراقی ماوەڕەن کە گەلێ پرسی گرنگ لە پەرلەمانی عراقی بتوانگێمە هەنگاوی باشتری بۆبەرین و بەرە و بەدیهێنانی دەستکەوتێک بۆنەتەوە کەمان ئەگەر بێت و ئەم دوو فراکسیۆنە یەک برینەوە و هێزمان باشتر دەبێت و قوتمان باشتر دەبێت.